باش. هەتا سەفی دەژمێریتن. وەڵا بەدەستی هەموو جارێک کە زکر دەکەم لێم تێکەچیتن. باشە جیهاز هەبی یان تەسبیح هەبی شتەکی باشە ئایا دروستە یان نا؟ برا بەڕێزەکەم سەرکەوتوو بیت چ بە تەسبیح بیکەیت بە دەستی ڕاست بەڵام چ بەو جیهازە بیکەیت چ بە جیهازی مۆبایلەکەت کە بەرنامەی تەسبیحی تێدایە یانی عەدادە دەیژمێرێ بیکەیت هەر دروستە ان شاء اللە هیچ کێشەی نیە بە پشتیوانی خوای پەروەردگار بۆچی یانی ئالەتێکە یارمەتیدەرتە بۆ ئەوەی زیکرەکەت زەبت کەیت و دڵت خۆش بێ ڕۆژانە بۆ نمونە دادناوە ڕۆژی 2000 جار تەسبیحات بە سبحان الله و بە الحمد لله و بە استغفر الله و بە لا حول ولا قوة الا بالله و بە صلوات لەسەر پێغەمبەر علیه الصلاة والسلام و بۆ نمونە تۆ دادناوە ڕۆژانە شەو ڕۆژێک ئەوەندە بیکەی جا کە ئەمەت لەبەردەستە و شەو پێش خەوتن دەبینی الحمدللە ئەمڕۆ زیکرەکانم ئەوەی کە دامناوە بۆ خۆم کردوومە دڵت خۆش دەبێ و محاسبەی خۆت دەکەی ڕۆژانە ئەمما کە ئەوە نەبێ دەڵێ کوڕە من زیکری خوا هەر دەکەم بەخوا لەوانەیە ڕۆژی سەد جاریش نەیکەیت و وەکو وتم ان شاء الله تعالی دروستە براکەم بەڵام هەر بە دەستی ڕاست بەکاری بێنە و فتوای زانایانی گەورەشی لەسەر و هیچ کێشەیەک نییە ان شاء الله تعالی و مەسەلەیەکی ئیجتیهادیشە کە زانایەکی تر بڵێ دروست نییە ئاساییە گرفتێکی وانیە بە ئیزنی خوای گەورە.